من ناوم دیلانە لە تۆڕی 964ەوە. زۆر سپاس دەکەم. جەنابی حاکم لەبارەی ئەمری دەستگیرکردنی لاوی شێخ جەنگیەوە هیچ شتێک هەیە کە قسێکمان بۆ بکەن لەسەری؟ بەڵێ ئەمڕۆ لەلایەن دادگای لێکۆڵینەوەی ئاسایشی سلێمانی فەرمانی دەستگیرکردن دەرچۆ بۆ لاهوور شێخ جەنگی لەگەڵ چەند کەسێکی تر بەپێی مادەی 56 لە یاسای سزادانی عێراقی. چەند کەسن جەنابی حاکم؟ وەڵی ژمارەکەم بەتاوەتی لا نییە، ئەوەی کە بە بنووتراوە تەنها ئەوەیە ڕاستەکەی ئەو وەکو هەواڵێکی سارەتایی، بەڵام دوایی ممکنە بۆ لەبەر ڕەوشی لێکۆڵینەوە لەبەر پاراستنی ئەمنیەت و نهێنی لێکۆڵینەوە ئێستا ناکرێت ناوی ئەو کەسانی تر ئاشکرا بکرێت. جەنابی حاکم ئەم کەیسە بۆ دراوە بە ئاسایش بۆ نەدراوە بە پۆلیس؟ خۆی ئەو ئەوراقانەی کە پەیوەندی بە ئەمن و ئاسایشی شارەوە هەیە، ئەو مادانەی کە پەیوەندی بە ئەمن و ئاسایشی ئەو ناوچەیە هەیە، چ سلێمانی بێت چه هەر شارێکی تر بێت، ئەو بابەتانەی کە ئاسایش تایبەتمەندە بە بینینی لەبەرەوەی کە ئەمانە ئەم دۆسیانە ئەو مادانەی کە وەکو باسم کرد پەیوەندی بە ئەمن و ئاسایشی شار هەبێت، ئەوە ئەبێت لەلایەن دادگای لێکۆڵینەوەی ئاسایشەوە ببێندێ. دادگای لێکۆڵینەوەی پۆلیس عادەتەن بۆ ئەو دۆسیانەیە کە دۆسی ئەتیادیە، شەڕی ئەتیادیان، تهدیدیان ئەو شتانە، بەڵام ئەو مادانەی کە تابعێکی ئەمنی پێوەیە یاخود پەیوەندی بە ئاسایش و ئەمنی ئەو شارەوە هەیە، لەلایەن دادگای لێکۆڵینەوەی ئاسایشەوە دەبینێت. دەسەکانی خۆشوێ، زۆر سپاس بۆ کاتەکە و جەنابی حاکم.